ئێستا بڕۆ بۆ دەشتە بڕۆ ماڵەکانەوە هەر گەنجە و هەر خەڵکە دەبینیت ئەهلی مزگەوت و جومعە و جەماعەتە خەریکی نێرگەلە کێشانە خەریکی جگەرە کێشانە خەریکی ڤەیپە نازانم ئێستا پەیا بۆ حساب مسەقەفە مسەقەفە تێگەشتووە حساب ئەمە زەرەری نییە لە کاتێکا دکتۆرەکان دەڵێن زۆر لە جگەرە خراپتریشەوە ئەی تۆ گەر ڕۆشنبیر بە قسەی دکتۆر بۆ ناکەی ئەگەر دکتۆرەکەش خواردی دیارە دکتۆرەکەش وەک تۆ وایە هیچ فەرقێکی نییە لەگەڵ تۆدا ئەوەی کە دەڵێ قسەی تەطبیقی ناکات ئەم هەموو جگەرە دەخۆنەوە ئەم هەموو نێرگەلە و ڤەیبە دەکێشن لە کاتێک شاڵێن باران بۆ نابارێ ئەزای پێغەمبەری خوا چی دەفەرمێ صلی الله عليه وسلم لە حەدیثێکی صحیح بخاریدا دەفەرمێ كل أمتي معافا إلا المجاهرين جگەرە خۆرەکان بە خۆتانە بچنەوە ئیشەڵا جومعەیە تایبەت باسی جگەرە و حوکمی جگەرە دەکەین کاتی خۆشی باسمان کرد لە خودبەی تایبەتە خۆشەویستی خوا فەرمی صلی الله عليه وسلم باوەڕتان بە صحیحی بخاری هەیە باوەڕتان بە پێغەمبەری خوا هەیە صلی الله عليه وسلم هەمومان دەڵێن بەڵێ جگەرە خۆر و جگەرە نەخۆر نێرگەلە کێش و نێرگەلە نەکێش دەڵێ بەڵێ باوەڕم پێیەتی. دەی خۆشەویستی خوا صلی اللە علیه وسلم دەفەرمی هەموو ئوممەتەکەم خوا عەفوی دەکا و لێی خۆش دەبێ ئیلا کێ نەبێ ئیلا ئەو کەسانە نەبێ کە بە ئاشکرا گوناه دەکەن. جگەرە خواردن تاوانە یا تاوان نییە حەرامە هەر کەس دەڵێ حەڵاڵ با بێ بۆ لای من بەس نەڵێن نەنکم وایە باپیرەم وایە بە ئایەت و حەدیث قسەی لەگەڵاکەم هەر شتێک پیس بێ حەرامە. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم ئەوەی بە ئاشکرا تاوان دەکا خوا لێی خۆش نابێ جگەرە خواردن بە تاوانێکی ئاشکرایە کابرا ڕیشی دەتاشێ تاوانێکی ئاشکرایە نێرگەلە دەخوا تاوانێکی ئاشکرایە ئەمە تاوانێکە ئینسانە بێ زۆر ئاگاداری خۆت بترسە لەوەی خوا لەو تاوانەت خۆش نەبێ کە ئەنجامی دەدەی هەموو ڕۆژێ نێرگەلە و جگەرە خواردن بۆنێکی پیست لێ دێ خۆت بێزارەکەی مەلایکە بێزارەکەی خەڵکیش بێزارەکەی ئەمە یەکێ لە هۆکارەکانی نەمانی باران ئەوەیە کە ئەو هەموو جگەرە دەخوا ئەو هەموو نێرگەرە دەخوا ئەو هەموو تاوانە دەکات ڕۆژانە ناڵێ خوای لەم خۆش داوای لە خۆشبن خۆش ناکە بۆیە تاوان بە ئاشکرا بکەی خوا لێت خۆش نابێت لەو تاوانەت خۆش نابێت ئیلا مەگەر وازی لێ بێنی بە کۆتایی پێ بهێنیت کەواتە بگەڕێنەوە بۆ لای خوا ئەگەر حەستان لە بارانە بگەڕێنەوە بۆ ڕێگای خوا ئەستەغفیر الله زۆر بکەن بەردەوام بڵێن خوای لێمان خۆش بێ ئەو کاتە بزانە بەرەکەتی ئاسمان چۆن بەسەرمانە دەڕژێ ئینشاءاللە.